ئینسان کەوا لەناو گوناها وردە وردە ڕۆچوو، سبحان اللە، هیچ ئاگای لە خۆی نامێنێ. چۆن ئێستە ئێمە دیقەت بدەن گوناهی غەیبەت بزان چی لێ کردوین، هیچ هەستی نەهێشتوین. گوناهی تەتەبوعی عەوڕەتی خەڵک، شوێنکەوتنی عەیبەی خەڵک، ئێستە وەرە بەیانی بنووسە لە تۆڕە کۆمەڵایەتەکانە بنووسە مامۆستا دایم وتارێکی هەبوو لەسەر ڕۆح، 10-12 کەسە سەیریەک ئێ بڵێ ئای هاوار بزان ئەم مەلایە چی ئەکا بە کاک مەسعود، یەکسەر لە ملیۆن تەجاوزەک. بۆ؟ چونکە خەڵک حەزەکا شوێن تەتەبوعی عەوڕەت کەوێ. ئەمە عەیبەیە، ئەمە عەیبێکی زۆر گەورەیە لە ئینسانە. هەر ئێستا وەرە هەر هەموومان پێکەوە چاوەچاومانە. گۆڤارەکان جاران زۆر زۆر ئەفرۆشا، جەریدە و ڕۆژنامەکان کامەیان زۆر زۆر فرۆشی هەبوو؟ ئەگەر زانستی بۆیە فرۆشی نەبوو. ئەگەر کۆمەڵە ڕۆژنامە بوونایە کە عەیب و عاری خەڵکی دەرەخست، هەر هەموو خەڵک پەلاماری ئەدا. مانشێتێکی گەورە ئەنووسرا، مەسەلەن گەندەڵیەکانی فڵانە مەسئول، دەنکی لە بازاڕا نەئەکەوتە خوار، هەمووی ئەفرۆشت. بۆ؟ چونکە خەڵک گوناهی تەتەبوعی ئەوە عەوڕەتی خەڵک لە بیری چووەتەوە، تازە دڵی تووشی ڕان هاتووە، لەو نوقتە نوورەکەی کوژاوەتەوە، غافڵە، ئاگای لە خۆی نییە، بەڵکو چێژ وەرئەگرێ لە گوناهەکان بە عەکسەوە. بۆیە بەڕێزەکانم ئێمە زۆر پێویستمان بەوەیە لە گوناهەکان زۆر حەزەر کەین. واللە جاری وا هەیە خوا نورێکی زۆر گەورەت ئەداتێ بەهۆی گوناهێکەوە ڕێک ئەیکوژێنیتەوە. تەبعەن ئیحسان ئینسان زۆر بەرزەکاتەوە، بەس وا نەزانین بەس ئیحسان، واللە گوناهیش جاری وا ئینسان ئەیەنێتە خوارەوە. مامۆستا سەعیدی نوڕسی کە ئەفەرمێ جارێ دەنگ کێشخاتە، دەنگ کێشخات چەند بچووکە شارێک ئەسووتێنێ. ممکنە یەک کۆمەڵ شتی زۆر گەورەت کۆ کردوێتەوە، گوناهەکان ئەیسووتێنێ. چۆن یاری مار و پەیژە لە 99ەوە بۆ 3 و بۆ 2 ئەتێنێتە خوارەوە، بە هەمان شێواز. ئەبێ زۆر ئاگامان لێبێ تووشی ئەم لایەنی غەفڵەتە نەبین، چونکە ئەگەر گوناه ئەگەر هیچ زەرەری نەبێ، بەس زەرەکەی ئەمە بێ ئەم نوورە جوانەی ناو دڵە بکوژێنێتەوە، کە بەڕاستی نووری دڵیش کوژاوە، نووری دەموچاو ئەکوژێتەوە، یعنی سەرت سوڕ ئەمێنێ. سبحان الله، ئەگەر بەس ئەمە بواە ئەبواە واللهی ئەمە لە گوناه هەموو گونای خۆمان پاراستایە، گەورە و بچووک. زۆر کات ئینسان خوای گەورە نورێکی زۆر جوانی لە دەموچاوە ئەداتێ، وردە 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 نورەکانی تاریک ئەکا بەهۆی گوناهەکانیەوە، تا وای لێ هیچ نورێک لە دەموچاو و لە دڵیا نامێنێ.